پەیمانگایەک هەڵبژێرە شایستەی تۆی خوێندکار بێت. تۆی خوێندکار بەشدار بە لەگەڵ ئێمە، چونکە ڕابردوومان نیشانەی سەرکەوتنمانە و شایەتن بە پێشەنگیمان لەسەر ئاستی کوردستان. پەیمانگایەک هەڵبژێرە باشترین ستافی لێبێ. دەتەوێت لە پەیمانگایەک بی هەر لە ناو پۆل مامۆستاکە هەموو پرسیارێک شیکار بکا و وانەکانت بۆ ئاسان بکات. تەنها پەیمانگای سلێمانی هەفتەی پێنج ڕۆژ وانە دەخوێنێ. ئەوەش بۆ تۆی خوێندکار گرنگە، چونکە هەموو مەنهەجت بە وردی پێتەواو دەکرێ و ئیتر بۆ خەونەکانت هەنگاو دەنێ. ئێمە بە نمرە بەرزەکان ناسراوین، چونکە بە ئەزموونەکان لێرەن. ناو تۆمارکردن لە پەیمانگای سلێمانی بەردەوامە.